ئەم کاتەدان باش لە بڕگەیەکی نوێی ڕۆکە جوانەکان هاتینەوە بە دیداری ئێوەی خۆشەویست هیوادارین ئەم بڕگەی ئەمجارە بۆمان ئامادەکردوون بێتە جێی سوودی هەموو لایەک ئەوەی تایبەتمان کردووە لەم بڕگەیە لەسەر گوڵی ئەزالیایە کە ناوە زانستیەکەیەتی لێرە نازانم چ ناوێکی هەیە ڕاستیەکەیت هەرێک شوێنە و ناوێکی تایبەتی خۆی لێناوە بەڵام ئەوەی کە زیاتر بەربڵاوە بە ناوی گوڵی ئەزالیاوەیە گوڵی ئەزالیا یەکێکە لەو جۆرە گوڵانەی کە هەمیشەییە و تایبەت کراوە بە ژوورەوە بەڵام لە شوێنێک کاوێ کە تشکی خۆر بە شێوەیەکی ناڕاستەوخۆ لێی بات یاخود ئەگەر تشکی خۆیش بە شێوەیەکی ڕاستەوخۆ لێی بات بۆ فەترەیەکی کەم بێت گوڵی ئەزالیا یەکێکە لەو گوڵانەی کە گەڵاکانی بە شێوەیەکی ڕەنگێکی سەوزێکی تۆخی هەیە گەشەکردنێکی هێواشی هێواتە بە هێواشی گەشە ئەکات لە ساڵێک لەوانەیە وەجبێکی یەک وەجبە گەڵا بکات کە ئەمەش ئەتوانرێت لە ئینجانە لە ژوورەوە بەخێو بکرێت چونکە گەشەکردنەکەی هێواشە لەسەر شێوازی بەخێوکردنی گوڵی ئەزالیا گوڵی ئەزالیا بە چ ڕێگەیەک بتێ ئەتوانی خۆت پەروەردەی بکەیت بە شێوەیەک بێت کە پڕ بێت یاخود نزم بێت یاخود بە شێوەیەک بێت کە بتوانی بە وەکو دارێک خزمەتی بکەیت کە ئەم چۆنێتی دروستکردنی ئەم جۆرە ئەزالیایە بەم شێوەیە ئەوە فترەیەکی زۆری وێت زیاد لە سێ چوار ساڵیەوێت تاوەکو بتوانی ئەزالیایەکی ئاوت لەو شێوەیە دەست بکەوێت بەڵام ئەگەر لە بەیتی پلاستیکی یاخود کەشوهەوایەکی تایبەتی کە خاص بەم گوڵە دایبین بکرێت ئەتوانی لە فترەی یەک ساڵ ئەزالیایەکی ئاوە لەو شێوەیە بەرزت دەست بکەوێت لەسەر پلەی گەرمی و خاکەکەی سەرەتا ئەگەر باسی خاکەکەی بکەین خاکەکەی زۆر بە پیتی پێویستە لە تێکەڵەیەک لە پیت مۆس لە ڕمەڵ یاخود لە گڵ و ڕێژەیەکی زۆریش بە بەردەوام ئەبێت پێویستە سەمادی تێکەڵە لە NPK بکرێت واتە نایترۆجین و گۆگرد و فۆسفات کە ئەمانە زۆر پێویستن بۆ گوڵی ئەزالیا تاوەکو گەشەیەکی باشی هەبێت لەسەر پلەی گەرمی ئەم گوڵە تایبەت کراوە زیاتر بە وەرزی بەهار و زستان واتە لە وەرزی بەهارە چونکە ڕۆژ کورتە ئەمیش بە هەمان شێوە لەم وەرزانە بەرچاو ئەکەوێت گوڵەکانی ڕەنگ ئەنواع ڕەنگی هەیە کە هەرچ ڕەنگێک بتوێت توانی لە گوڵی ئەزالیا بە هەمان شێوەی داودی دەست بکەوێت گوڵەکانی ئەگەر سەیر بکەین بەم شێوەیە گوڵی کە لە چەند پەڕەیەک پێک هاتۆ پەڕەکانی تا ڕادەیەک ناسکن بۆیە زیاتر معارەزە بن بۆ نەخۆشی و ئەم شتانە و هەروەها لە بەشی سەرەوەی گەڵاکان گوڵەکان دەست پێیەکات لە چەند لەسەر هەر قەدێکی گوڵە چەند خونچەیەک ئەبینی کە شەر نییە هەموویان بەیەکەوە بکرێنەوانە واتە دوای تەواوبوونی ئەمە لەوانەیە ئەوی کە بکرێت پێش تەواوبوونی خونچەکانی گەشت دەستەکەن بە کردنەوەی گوڵێکی زۆر جوان و سەرنجڕاکێشی هەیە ڕەنگەکانیشیش زۆر سەرنجڕاکێشن کە یەکێکە لەو گوڵانەی کە لە هەشت مەشتەلێکا ببین لە یەکسەر ئەتوان خەڵک دیقەتی ئایا لەبەر جوانی گوڵەکەی و شێوە و شکل و وەستانی ئەم جۆرە گوڵە کە ئەمە خۆی جوانێکی تایبەتی ئایا بە گوڵی ئەزالیا ئەگەر لە ناحیەی تۆبیەوە باس بکرێت زۆرێک لە زۆر مەجاری تۆبیە بەکارە هێنرێت چونکە چەندین مادەی لێ دەرەهێنرێت ئەتوانێت بۆ هەندێک لە نەخۆشیەکانی ئیلتیهابات یاخود تێکچوونی مائیدە و هەروەها بۆ جوانکاری لە هەندێک مادەی لێ دەرەهێنرێت کە تایبەتە مستەخلەس دەکرێت بە ماددە جوانکاریەکان و هەروەها بۆ هەندێک ناحیەی تریش کە لە باری دروستکردنی سابوون و شامپۆ ئەم شتانەیە بەکارەهێنرێت ئەمە زیاتر لە مستەخلەسی زەیتی گوڵەکەی و گەڵاکەیەوە دەرەهێنرێت کەمە بە چەند خەتوەیەک ئەکرێکێت مەجالی تۆبیەوە ناکرێت ئەمە لێرە تەفاسیلێکی ئەو تۆی پێبێن چونکە زۆرەکە ئەگەر باس بکەین لەسەر خزمەتکردن و یاخود زیادکردنی گوڵی ئەزالیا بە چەند ڕێگەیەک زیادەکرێت یەکێک لە ڕێگەکانی تۆوە تۆیش لە کاتی وشکبوونی گوڵەکەیە بۆ نمونە ئەگەر تۆیەکمان هەب گوڵێکمان هەبێت وشک بوو بێتەوە بەم شێوەیە ئەتوانی ئەو گوڵانی کە دوای بەتاڵەتی هەستەکە ڕەق بۆ وشک بۆتەوە توانی تۆوەکانی لەناو گوڵەکەیەوە بگرێتە نام تۆ پووکاوەتەوە بەڵام لە دوای وشکبوونی تۆوەکانی ئەتوانی وەری بگریت و لە وەرزی بەهارە تۆوەکان لە شوێنی تایبەتی خۆیە زەرە بکەیت و نەباتی تازە لێی دەست بکەوێت ڕێگەیەکی تر لە زیادکردنەکانی پاڵخستنە بەم شێوەیە ئەگەر نەباتێکی بەم شێوەیەت هەبێ
انجاني كي ترى هني لباليا دايني بيت موزيتي كي هروكو ل بركا كاين ترى باس مانكر باشان اوي هتا او بشي ازاليا كزات لو ورزانه ابي كك قولي نامينيت بوي جواني قولك لا دزنيت بلا ما قولي شي بيو بتواني هر بمشي ويا بالخص نه که زیاد لورزی بهاره اکری بهار یا خود کوتاهی زستان بهم شوی اینجا نکی تنیشتی دای انیت پاشن بیت موزی خیتو بسره لدوی دو سه هفته هسته کهید که نباتکه لیره و گشه ای که تایبتی خوی اکات که همه دلاله ده لسر اوی که رگی بو خوار و دروست کرده لسر بشکانی قدک و گلاش ورده ورده بو سر و دروست دکه لدوی او که ابینید او حالتی بی بسره اتوانی لیره لکو تایکه بیبرید بمشه اودانی تایبتی بو اوکی بلان پیویز بسته ما دو مادی خوراکی نکه چکه گلکت تازه اما یکی که زیاد کردن کانی گلی ازالیا اگر بین سر زیاد کردنی که تریش اویش بر رگه قلم با نمونه زیادتر قلم لو شنانه و رگری که قدکی سوزین ماهات با تخته خود با خشبی ورگرتوه چون او باشترین قلم که اگر لو شیوه بید بانو من استعمال او مجموعه قلعی که لبشی خواره ویتی لیه که تو چند قلعی که کم لبشی سر و احالی تو به هیچ شوه گولی با پیو نبه لبروی خوی گله کی تارا دیک پچوکا او قلمانه شی که دسته که هم همش یو پچوک داره چه بلا موی گرین گلیرا بم شو قدکی لم حجمه با کم تر نبیت هر وها تخشو بی کرد بیا ته بو به تخته نه گلاستیک بیت و ناستیک بیت کوم امانه قلمی کی باش لی دز نا کی دوی قلمه که گشه نا کاتو نواتی تازه نه ته به همش یو قلمی که هتا توانی لنه او انجانی که هتا بم شو قلمه که تیه که دوی دانانی ما او دانی بو که لشوینه که دان را درجه حراری لپانزه بو 25 بیت لو زیادتر نبه لوش کمتر نبه چوکه بو قلم او درجه حراری بو گولی ازالیا زور ممنون دو پیویست نکد که درجه حراری برزی بیتیم او دانیش زور ضروره هچ کات یک زانید گلاکی وشک بو پیست او دانی بو کله چکه اگر تو لشوین یک اله بیت یک دانی روزانه پیستی به او دان چکه نه باران نه هیچ تک بو به بر دام ای بدره لبره زور گرنگا لسر او دانی ام جوره گلا دقت بدریت لسر او نه خوشانی که تو شی گلی ازالیا ابد اگر ام زاره لسر گلی سپیکی بدوین و همان شو همیان یک صنف نیست که شی کنیه. بلام ل نوعیتی گلی ازالیا اگر بیم من نت چه باسی آش بکن که هنگ زوری گلی ازالیا که تایبته به درو. عتا ل درو گشا کن. بلام آن گل کانی کمتر پیو امنه توانه و با شوی کی درختی کی جوریه و کو امنی گل کانی با شوی وردو جوان تر به رنگی کی جذبیه ایش به همان شو. بلام گل کانی کمتر امنه تو. اگر باستی اون خوشانه کن که توشی گلی ازالیا به ذات توشی نخوشی فطریات به فطریاتی جلو چی او توشه به لواه که آو کی بسر گل که پیوز نکه به هیچ شی او یک آو بسر گل که لکاتی پاک نوا هر توانی به پروی کی نرم یا خود هر ماده کی نرم گل کانی پاک کری توانه آو نی بسه پیوز نکه هیچ ماده کری بسر گل که چون ابد هوی درست کردنی فطریاتو کرو امشتانه ذات نخوشی کن که توشه به لناو گل که یا خود لبشی جروی گلاب قد کانه آون خوشی اگری ک لحالتی توجبونی آون خوشیش
كذات لبش جيره ويقول لك انا بيس اكثر او قول لي كروانه بيس ناك هيك ماده كي تريش بكربين ياخذ هر ماده كي كيميائي تنها او بي او داني برجا بهيش شي بكرم هنو او قول انا شي كتو شي فطريات بن لي كرو واقل لبش جيره وبو بمشي ويا لبش جيره فطريات كتو شي بو تو شي قدك يا تو كرو كان تو شي قدك يا بي بشوينك او كهواي الو غرب يا تا هواكي بگردد، بوی او کروی کل جریت یاخد او هوا و طری و شی کل جر گل که وشک بیه توانه او سعی هنر و شونی خوی او کات نجات قبل کروف طریعت کی کتوشی بوا. ل بونو برامی ام جور گل هندیک صنفیان هی بونی تایبتی خوی هی. بلام تاراده کمال روی کوالتی بونه که وقتا چونیتی او بونی که هیتی زور استفاده لیه نکره چکن بونی کما بلام لسر شوی جوانی و جاذبیتی گولکی گولکی زور جوانه اوی همان بولم برگه لسر گولی ازالیا با من باز کردن تا گیشنو من با برگه گیتری روک جوانه کن بخوای گورتان است بیرم خواتان نگم